So I think مامۆستارم وابزانم دەست پێ بکەین باشە. باس بکەین فەرموو. سپاس دەکەم مامۆستا ئارام پێم خۆشە ئەوەی کە مامۆستا ئارامی ناناستین. مامۆستا ئارام ئەسڵ خەڵکی قەڵاتزەیە، ماوەشی باشە دەیناسم، برای بەڕێزی منە. مامۆستا ئارام ماستەری لە ئەمریکای تەواو کردیە، ئێستاش هەر خەریکی دکتۆرایە لە ئەمریکای و مامۆستا ئارام وابزانم زیاتر research interested English as medium instruction وانەیەوە نییە؟ بەڵام مامۆستاگیان سڵاتان لێ باوەڕێیان. من زیاتر لەسەر سیاسەتی زمانیش دەکەم، language policy، بەڵام specifically لەسەر نیۆلیبرالیزم و کاریگەریەکان نیۆلیبرالیزمیش دەکەم. جارێکێک لەوانە EMI English Medium Instruction. سپاس دەکەمەوەشی کە دوور بە کورتی و بە پێ دەڵێن لە نزیکەوە من ناناسی، منیش هەر ڕزگارم خەریکی دکتۆرایمە لە ئوسترالیا. ئینشاڵڵا مەش زۆرم نمایە، ئەم زیاتر تەرکیزم بەڕاستی لەسەر تیچینگە، زیاتر لە ڕووی یەک دووشت زیاتر ئیش لەسەر دەکەم، وەکو با بڵێن speaking و pronunciation و corrective feedback و تەکنۆلۆژی، ئەوانە ئیشیان لەسەر دەکەم و ئیشیش لەسەر teacher education دەکەم، بە تایبەتی teacher development و لەگەڵ teacher cognitive، ئەوانە ئیش لەسەر دەکەم. ئینشاڵڵا ئەوەی کە لەو بوارە ئیش دەکاتن چی مامۆستا ئارامی چی دەخۆم، ئەگەر پرۆژە شتیان هەیە ملەوانەیە ئەو کاتێگەر مەجالمان هەبی لە خزمەت دانی ئیش پێکەوەی بکەین. بەڕێزان پرێزنتیشنی ئەو شە ئینشاڵڵا لەوانەیە تێکەرەک بی لە کوردی و لە ئینگلیزی، یانەوەتە زیات شتەکە بە ئینگلیزی ئەگەر پێویست بکاتنەوە زیاتر بە ئینگلیزی دەبی، و ئەگەر کراش بە کوردی بی ئاساییە. ئەگەر تەمشای لای ڕاست بکەین، ئەوڕۆ تەرکیزمان لەسەر how a research article builds and communicates an argument. یعنی ئەو بۆکسی ئێرانە گرنگە بەڕاستی، ئەگەر بەس تەمشای بکەی کە ئەمە ئیش لەسەر ریسێرچ دەکەن we have to find a problem. شەر نە ئیلا پرۆبلمێک بی، شەرتە ئەوەیە کە ئیشێک بی کە چارەسەرە شتێدای بەڕاستی. So when you find the problem ئەو جا ئیش لەسەر evidence دەکەی کە دەچینە details، پاشان دەچینە سەر methods, finding and meaning. ئەگەر from point number 1 to number 5 if you can make the connection between these 5 points، بەدڵنیاییەوە ریسێرچەکەت ئینشاڵڵا شتێکی باش دەردەچیتن. لە کۆتایی ئەو وێبینارەی what should we expect and what should we able to do after. ئینشاءالله هەموو لایەکمان name the functions of every major research article section. ئەمە تێبگەین بەڕاستی سێکشنەکانی ئارتیکلسە، ئەمە تەرکیزمان لەسەر conventional سێکشنە. ئەو پرێزنتیشنێک کە ئامادەم کردیا هەر لەسەر بەڕاستی ئەو ریفرەنسانێک کە lately published هەندێک جێرنەڵی باش هەبوو، ئارتیکلەکانی تقریباً 10 ئارتیکلم کۆ کردەوە، ئەو پرێزنتیشنم لێ دەرهینە. Number 2, we are trying to identify the information readers expect inside of each section. ئینشاءالله هەموو لایەکمان دەزانین کە هەر سێکشنێک بەڕاستی چی تێدایە و چی دەوێت. پاشان alignment from research problem to conclusion. ئەمە research problemمان هەیە، بەڵام کو aligning بکەین، کو connective بکەین لەگەڵ conclusion. تو ئەگەر لە تایتڵی ڕادەست پێ بکەین هەتا conclusion، ئەگەر ئەوانە هەموو connect بوو ئەوجا بەڕاستی پێی دەڵێن ئەوە پەیپەرە کرایە یاخود ریسێرچە کرایە. So we try to recognize legitimate structural variations across study design. لەو دەستەدیەی باسی study design-ەکان دەکەین، بزانین چ study design-ێکیان هەڵبژاردە ئیشیان لەسەر کردیە. پاشان لە کۆتایی we try to use a practical checklist to plan or review the manuscript. لە کۆتایی چێکلیستێکمانەیە، ئەگەر هەر کەسێک بەحسەشی نووسی ئەگەر تەمشا ئەو چێکلیستێ بکات against the manuscript، ئەو چێکلیستێ تێدا بوو ئەوە بەدڵنیاییەوە again the research output would be something that can contribute to the area. Mama Saram, if you like, you can take it over from here. وەڵام سەرزگار یەک باسی هۆت کرد، بەڵام
یەک زانیاری بۆی کە لە ئێستاوە وازح بێ وەکو مەسەرزگار باسی کردەوە کەنڤێنشنەڵە وەکو ستانداردێکە کە لە پەیپەر دەرێناوە بەڵام تۆ ئێوە دەبێت لەبیرتان بێت کە هەر جەرنەڵێک داواکاری تایبەتی خۆی هەیە وە ستراکچەری تایبەتی خۆی هەیە دەکرێت تۆ بۆنە لە ELT بەیانی ئەوەی زانکۆ ئۆکسفۆرد لەوانەیە بتەوێت بەحسێک بڵاوکەیەوە دەڵێ نابێت لە 3 بۆ 4,000 زیاتر بنووسی و ئەوان ستراکچەری خۆیان هەیە کە لەوانەیە لترۆڤیو هەر داوانەکەن بۆیە ئەوەتان لەبیر بێت کە ئەوە بنچینەیە وەکو بنچینەیەکی گشتیە بۆ نووسینی ستەدیەک بەحسێک بەڵام کە چوویە ناو پەبلیکیشنەوە هەر جەرنەڵە و فۆرمات و ستراکچەری خۆی جیاوازە لەوانەیە ئەوانەی کوردستانی خۆمان ڕێک شوێنی ئەوە بکەون بەڵام لەوانەیە لە جەرنەڵێکی جیاواز لە فیلدێکی جیاواز لە برانچێکی جیاواز ستراکچەرەکەی جیاواز بێت. بەڵێ بەتاکید وایە. So that's why گرنگە بەڕاستی کە برادێک پرسیار دەکات چۆن بتوانم باسێک بڵاو بکەمەوە زەحمەتە ئەو پرسیارێکسە جواب بدرێتەوە. So we direct that person to the official journal's website کاکە بڕۆ لێن دەرێ بخینەوە ئەو کاتی دەکرێت پرسیارت هەبی پرسیار جواب بدرێتەوە. So that's the core discussion of the whole thing actually. So the article is a chain of questions. كأما دەست پێ دەکەین وەڕاستی دەبیت ئەمەمە لەبیرمان بی کە هەموو ئارتیکڵێک لە کۆمەڵێک وەکو کۆمەڵێک پرسیار وایە وەکو زنجیرەیەک لە پرسیار وایە. ئەگەر توانیت ئەو چەند پرسیارە جواب دێەوە تقریبا توانیتت هەموو بەشەکانی ئارتیکڵەکە دەستی لەسەر دابنی و ئیشی لەسەر بکەی why کە ئینشاڵڵا دێنە سەر تایتڵە ئەوانە بەڵام why is for in the introduction لۆچی ئەو بابەتە لۆچی ئەو ستەدیە کە ئێستا لە من دەستە کە پرسیاری لیتریچە ریڤیو دەکرێت لیتریچە ریڤیو چییە is what is known چ زانرایەوە چ کرایە و لە ئەسنای ئەو زانرایە و کرایە کە ئەتو دیسکەسی دەکەی و تەمشای کەم و کوڕیەکانی دەکەی و گاپەکە چیە یعنی بەڕاستی لە لیتریچە ریڤیە تو دەی بگەی ئەو قەنەعاتی کە ئەو ستەدیە تو گاپەک بڕکاتەوە چۆن گەیشتی ئەو گاپەی بە تاکێت this is from the literature review. How is the method ئەتو ئیش لەسەر مێسۆدەکان دەکەی ئەو مێثودێک کە تو بەکاری دێنی لە ستەدیەکەت what emerged پاشەوەی کە ئیش لەسەرکەت بە تاکید دەگەی ریزەڵت لە ئەنجامەکانت چییە ئەو ئەنجامەکانت دەرینە ئینتەرپریتیشن و لێکدانەوەی ئەنجامانە چیە کە دەستە بەشی دیسکەشن بەگشتی و ئەجا دێنە سەر ئینشاءڵڵا کۆنکلوژن و implication و result و limitation of future studies. ئەوەی کە بەگشتی باز دەکرێنی هاتیە و ئێستاش بە زۆری ئیشی لەسەر دەکرێتن structurally ئیمرادە ئیمراد چیە وەکو با بڵێن وەکو the backbone of most of the studies ئەتو لە سەرەتا ڕادەست پێ دەکەی کە زۆر جا پێی دەڵێن the title page یان front page یان چمانەیە we have the title, the author details, the abstract and the keywords. بابەتەکەم ئازرکردێ ئەگەر بتوانم ببینمەوە لەو پەیپەرانەیە کە ئیشەکەمان لەسەر کردبوو سامپڵەکانمان لێ دەرینایە بەڕاستی ئێستا بۆ نمونە ئەگە بتوانم ئەوە شێر بکەم چێن لێ شێر بکەم اوكي ما صار مودي كومنتي دەبینن نەوەڵاوان سەرزگار ئەو ئێستا دەبینین ئەگەر لە تایتڵە تەماشای بکەین تایتڵ چییە بەڕاستێت تو دەبی وەکو ئەو تایتڵە ئێستا تەماشاکەن the effectiveness of technology mediated oral corrective feedback on the acquisition of English vowels by Kurdish EFL learners. ئەو یەک لەو پەیپەرانەیە کە تقریبا recently publishم کرد تەماشا بکەی the central topic چییە variableەکانی چییە population چییە when useful and the design signature وەکو نمونەیەک لە تایتڵەکەی وایە ئەگە تەماشاکە the title names the
the intervention, the outcome, the learner population, or the database reader can predict essential relationship between the opening article. Inshallah نمونيت كشي وانش share دكم. بلام title سرتاي دست فكرني بحثكتا. So, and then we have the IMRA structure, which is the introduction, the method, the result, and the discussion. Pashan, the supporting section man here, the literature review, the theoretical framework. لو أنا أود زاري وابتني أو أنا يك section تايبت. وكوتاي كشمانة in conclusion و limitations declaration أجر استاك جرينجا براسي زور إشي لسه ذكرتني و references and appendices if you have it. Mom, Sarah, you're gonna take it over from here. والله ما صار قالوا اوان شكا هربو زانيت انا هوريان هو سلايد و هم شتغل لما صار زغار وكراون من تن هذا قال لك بشكل جاكم بويك كاكا هنا كلا كنت باش نقل تور نقرم او انا بحث كان كتو بروتنو كتو خنتونيا لا دتواني ما بحث شيء بويك من دواتر داخلهم تا أو بحثاني ك ريفيو كردوا همو لا همو بحث كان بالتأكيد abstract هبو introduction هبو method يعني methodology و findings and results and a closing interpretive section and the references. أنا تقريبا the conventional sections between all the 9 studies were as followings. خالي دوام several separate literature reviews. زوربي بحث كان literature review بتني كده بو. و theoretical framework جاري وها بتني عن كديان تكالي عن كديان. يك بحث combines results and discussion. زور بمان بتأكد همو أواني كبجدان شارزان كالريزلت discussion زوزا بجواز ذكريتن والريزلت دو discussion تيا بلامي استعصائية كبراستيتو زور ستدي هي يقلو أنا كلام نو بحثي كالريفيوم كديا discussion والريزلت تيا كاو كردو. Other than this, others keep them separate. ومسألة conclusion with the limitation زور زار هي conclusion limitation و حتى بابلين implication تيكال دكان or places limitation before the conclusion يا زور زار هي limitation before the conclusion دا دنين أو زا that's not conclusion و لا method زور بي method أو بحثانا the methods here participants, the context, instruments, or the tools, procedures, analysis, and the ethics. Ethics is one of the essential sections actually in the methodology. So a title should identify the study quickly. So the title is Gringa. ما مستعار ما تتايتل كمان لو بس كاكا تشازاتري لتايتل. يعني خۆی تایتڵەکە یەکێکە لە گرنگترین بەشەکانی بەحسەکە لەبەرەوەی کۆمەڵێک فانکشنی جیاوازیە. For example, when I look for some papers, some research literature to do my research, لە تایتڵەکەەوە من دێم لە تایتڵ و لە کیوەردەکانەوە من دێم بەحث دەدۆزمەوە بۆنە لە هەر دەیتابێسێک بگەڕێم بەهۆی تایتڵەکە و بەهۆی ئەو کیوەردانەی کە تۆ بەکاریدێنی لە بەحسەکەدا من توان بیدۆزمەوە. ئەوەیەکێک لە فانکشنە زۆر گرنگکان بۆیە زەرورە وە گرنگە تایتڵی بەحسەکەت ڕێک ئەو شتە بە خوێنەر بڵێ کە بەحسەکەی تۆ دەیکات. و گرنگی دووەمی تری ئەوەیە کە تایتڵەکەت دەبێت لەگەڵ بەحسەکەت لەگەڵ ناوەڕۆکی بەحسەکەت لەگەڵ پرسیارەکانت لەگەڵ وەڵامەکانت لەگەڵ داتاکەت لەگەڵ کۆنتەکستەکەت یەک بگرێتەوە. زۆر جار هەیە ئێمە بۆن بەحسێک دەبینین لە تەلەبە یان لە ڕیسەرچەری ئەوانەی کە ئیمەرجن سکۆڵرن بۆنە دەڵێت لە pronunciation لە کوردستان in the Kurdistan region of Iraq. Okay, what about pronunciation? چی ینی pronunciation شتێکی زۆر گشتیە زۆر فراوانە. تۆ دەبێت لێرە بە دیاریکراوی باسی چی لایەنێکی pronunciation دەکەیت.
و بۆچی پۆپیولەیشنێک ئایا بۆ تەلەبەی مەکتەبە بۆ سەرەتاییە بۆ ئامادەیە یان بۆ زانکۆیە ئەوانن کە تازە کۆرسی زمان وەردەگرن یعنی پۆپیولەیشنەکەی تۆ چێیە لەوەیە کە باسی بکەی زیاتر ها دیاری دەکات بۆی کە کەسێک بەحسێک دەکات بتوانێت بە ئاسانی بەحسەکەی تۆ بدۆزێتەوە جا لە تایتڵدا زۆر جار هەیە بۆ نەدەبینی دەڵێ a case study of something وانە زۆر گرنگە کە ئەوانە بەکاردێنی ئەوانە فانکشنێکیان هەبێ نەکەوی لە خۆڕ ینی تەنها مێتۆدەکەت چی بێت تێکسەر بێ لە تایتڵەکە بەکاری بێنی کە بەکاریدێنی دەبێت فانکشنی خۆی بکات بۆن ئێمە لە کوردستان لەوانەیە کەیسمان زۆر کەم بێت لە بوارێکی بۆن لە ئینتەرلانگویجەوە مامۆستا ئیشی لەسەر دەکایان لانگویج ترانسفێرە لە پرۆنسیشنوانەدا کە تۆ دەی کەیس ستەدیەک لە کوردستان وەردەگری لەوانەیە گرنگ بێ لەبەرەوەی کە لەوانەیە یەکێک بێت لە سەرەتاترین بەحسەکان کە لەو بارەوە دەکرێت کە کەیس ستەدیە من دەم لە تایتڵەکەم دەیکەم بە کەیس ستەدی بۆی کە دیاری بکەم و بە خوێنەر بڵێم ئەوە هەموو کوردستان نییە تەنها یەک کەیسی کوردستانە بۆیە لەوانەیە نەتوانی ینی زۆر بە کۆنفیدنتلی جەنەرالایزی بکەی بۆ هەموو هەرێمی کوردستان تەنها کەیس ستەدیەکە دواتر ریزڵتەکان پێمان دەڵێ یان فایندینگەکان و کەنکلوژن پێمان دەڵێت توانین جەنەرالایزی بکەینیاننا مامۆستا بەشەی لە کۆتایی زاکە زۆر گرنگە دایمە دەبیرکەوە کە ئایا ئەگەر منەوە بەحسە بڵاوکەمەوە تایتڵەکەیەوەیە کەسێک کە لەوانەیە ئیمەرجنس سکۆلەر بێ دەتوانێت بیدۆزێتەوە دەتوانێت لە گوگل سکۆڵی بیدۆزێتەوە دەتوانێت لە یەکێک لە داتەبێسی زانکۆکان بیدۆزێتەوە ئایا ئەو کیوەردانە ئەو وشە گرنگانی کە بەکاری دێنم ینی مین وەردەکان ئەوەندە دیاریکراون کە کەسێک بتوانێت بیدۆزێتەوە لەبەرەوەی زۆر جارانێ بەسمانەیە بەحسی زۆر باشەیە زۆر زەحمەتی دۆزێت وەرە تایتڵەکەی تۆزێک گشتیە دڵەجیان ئەم سۆری نابێت دڵەزار بۆستە ئیشمە لەوانەیە زۆر گشتی بێت بۆیە ئێستا زۆر جارم بەحس دەگەڕێم نایدۆزمەوە لەبەرەوەی تایتڵەکە زۆر گشتیە دەبێت نووسەرەکە بیل لە خوێنەرەکە بکاتەوە ئایا دەتوانێت ئەو خوێنەرە کە کاتێکیشی بۆ بابەتە بوو بتوانێت بە ئاسانی بیدۆزێتەوە زاوە گرنگی لە تایتڵەکەی بە کورتی دەست خۆش بی زۆر سپاس پاش title we have the abstract وڵات the title چەند گرنگە abstractiش لەوەی گرنگترە so the abstract is really important ئەوانەیە ئەو بەشانەمان هەیە کە لە abstract بەڕاستی هەر ئەبستراکتێک کام لە خۆم دەخینەوە دڵنیاشم بە ڕێزان دەخینەوە دەبی ئەو سێکشنانەی تێدابی ئەو بەشانەی تێدابێتن the background and the gap زۆر جار هەیە زۆربەی بەحسەکان تقریبان یەک خەتی بۆ نمونە introduction باگراوندێکی کورتی تێدایە جاری وایە زۆر جار ئەو باگراوندەشی تێدانی یەکسەر کابرا دەست پێ دەکاتن دەڵێ this study investigates blah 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 so what problem prompts the study کاتو باگراوندەکە نووسی گاپەکەی تێدا بۆ نمونە کاتو باسی با بڵێن pronunciation corrective feedback دەکەی کە دەڵێم much has been written on pronunciation corrective feedback بەڵام لە چێن دەرێ گریمان لە کۆنتێکستی خۆمان ئەو گاپە هەیە کە لەوانێت یەک دوو بەحسە کرابی ئەو باسانێک کە کرانە لەوانەیە لە نانە کرابی کە من ئیشم لەسەر نەکردی یان ئیشیان لەسەر نەکردی ئەوەی کە من ئیشی لەسەر دەکەم لە لایەنەشکە بیتن so what problem prompted the study problemەکە چییە the purpose and the method و هەدەفەکەمان چییە پرپسەکەمان چییە what did the researchers ask and do ئەوان چی دەکەن ئێستا ئینشاءالله بە نمونە I'll show you with examples the main findings what central result answered the purpose and the conclusion what is the principal contribution or the implication ئەو conclusion کەمان هەیە بەڵام contributionی ئەو conclusion ئەو بەحسە لە چێن دەرێدایە so I will share one of the studies just give me a minute so let me share this one ئەو بەسە لە computer assisted language learning بڵاوبوویتەوە یەک لەو جێنەڵانەیە کە بەڕاستی
إشي باش ديگه بتواني لسه ليرة بلاي كيلا. So let's look at the title very quickly. How EFL postgraduate students engage with automated written corrective feedback provided by, I don't know, it's Piaggi or Piaggi in their academic writing. تم شاب كاين يعني زور specifica. So here we have the EFL postgraduate students. Pashan, we have corrective feedback. Let's start Sawachi provided by Outule. So that's the title. If you look at the abstract, زانين أو section أنا كباس ماكد لا abstract هي أنا بون من the background, the gap, the purpose and the method, the findings and the conclusion. So here it says much research has investigated learners engagement with automated written corrective feedback. أو background يعني يكخد the background نوسيا. However عادة بونو من كدالي however ديارشتك مشكلة هي ليرة قابوكي بازدك. However, few have employed eye tracking technology which captures real-time cognitive processes during reading, and even fewer have targeted postgraduates. يعني أول قابوكي ليرانا باسكت. So that's definitely the gap. So this case study وكما صاران باسكت أو case study investigated how two English postgraduates use P-Guy's automated written corrective feedback to revise their academic writing during the final draft of their doctoral research proposal. Our purpose here, the researchers purpose here Pashan let's method bakar hatia. A mixed approach based on established framework was used to collect and analyze data in behavioral, cognitive, and affective dimensions. Our method كان وأول شهر باسي method كان Pashan Hatia said the result or findings. The findings showed that the students' engagement of AWCF differed across the three dimensions. Pashan or result كان basket, yeah. So the difference was also reflected in تقريبا ليرة أنا عندي interpretation basket, yeah. So finally, these differences as well, he observed deviation between the tools processing mechanism and the conventions of academic writing. I would basi detail like on the cotton. وباشا تمشي آخر يمكن the key implications لأن أنا أول شيء زيادة كده the key implication develop more genre adaptive automated written evaluation tools critically evaluate the consistency of the tool and the genre before adoption. لأن أنا تقريبا interpretation و implication كاني باس كده. So this is just one sample of the studies. ما وصل صغير والله يك تبين بسرية بوجر هين بيت بين مو أرى والله لا ئەبستراکتێکی زۆر باش و جوان داڕێژراوە هەموو کەمپۆننتەکانی تێدا بەڵام ئەگەر سیرکەی دەڵێ لە یەکێک لە هینەکان دەڵێ a mixed approach based on the established framework was used to collect لێرە ها ئێمە لە ئەبستراکت دەمانەوێت بخوت بین و زۆر کلیر بین و زۆر پرسایز بین کە چیمان بەکارێناوە و ئەو توڵ و ئەو ثیۆرانەی کە بەکارمێناوە چین بۆ کە خوێنەر یەکسەر بە ئەبستراکتەکە بزانێ ینی چی دەخوێنێتەوە بەڵام ئەگەر سەی دیکەی based on the established framework بەڵام پێمان ناڵێ فرێمورکە چییە بۆی لە ئەبستراکتێکی باشدا کە پرفێکت بێ بۆ نەکە من ڕیڤیۆر بم ڕێکەوە کۆمنتی لەسەر نووسن دەڵم فرێمورکە چییە چی established frameworkەکە لەبەرەوەی من لێرە نایزانم دەبێت ینی لێرە پێمان بڵێ مادەم باسی دەکەی دەبێت پێمان بڵێ کە فرێمورکە چی بووە چی شتێکت بەکارێناوە جا بۆیە کە ینی لە هەموو سێکشنانەی کە مامۆستاژگار باسی کرد کە فرێمورکێکی بەکارهێ نابێت لە بەحسەکەتدا کە almost always دەبێت بەکاری بێنی فرێمورکە لە ئابستراکتیش زیادیکەی باشە بینوسی باشە بڵێ کە ئەو فرێمورکەم بەکارێنەوە زۆر ڕاستە دەست خۆش.
So that's the abstract, and so let me just full screen. کیوەردەکان مامۆستا مابزان باسی کیوەردەکانی کرد بە گشتی. کیوەردەکان گرنگە بەڕاستی لۆچی گرنگن ئەمە بتوانین ئەو بەحسێک کە ئیشی لەسەر دەکەین ببیندرێتەوە لەلایەن ڕیدەریت کە. ئەزا زۆر جار ئەوانەی کە ئیش لەسەر با بڵێن لیتریچە ریڤیو دەکەن یان سیستەماتیک ریڤیوانە، ئەمە بە کیوەردەکان ئەوستە دیاری دەکەین کە دەمانەیە بەکاربینین لە ریڤیوەکەمان. ئەگەر کیوەردەکان نەبووە بە تاکید ئەگەر بەحسەکەش زۆر باش بوو لە شوێنێکی زۆر باشش بڵاو کرابوو، بەڵام کە کیوەردەکان زۆر سپێسیفیک و دیار نەبوون زەحمەتە بەڕاستی بیان بینیەوە. ئەوەی کە لە کوردستان بەگشتی ئەومانەیە ئەکسسمانەیە زیاتر دەچنە گوگل سکۆلەر دەگەڕێ بە کیوەردەکان لەوێ دەگەڕێن، هەتا ئەوانەی کە ئەگەر ئەکسسیان هەبی لۆ وێب ئۆف ساینس و سکۆپس لە سێرچیەوانە وەکو داتەبەیس سەرچیەکان لەوێن دەڵێش ئەمە کیوەردەکان دەنووسین، با بڵێن کۆمەڵە کیوەرد دەنووسین بتوانین ئەو ستەدیانە پێ بدەینەوە. کەواتە چبی بەڕاستی دەبێت ریسێرچەبڵ بن، بتوانین یەکسەر ریفلەکشنی ئەو بابەتەی بیکات و ئیشی لەسەر کردی in the field index databases. What's up can avoid repeating every words already presented in the title. شەرنێ ئیلات و کیوەردەکانی تایتڵەکەت لەوێندا بنێەوە. هەندێک کیوەرد بیکە بۆ نمونەکە ئەوانەی کە دەیانەی بابەتێکی زۆر بە دیقەت ببینەوە، لەوانەیە کیوەردێکی تایبەت لە زۆر کەم هەبیتن، ئەگەر هەر کەسێک ئەو کیوەردەی بنووسی یەکسەر لەوانەیە ئەوستە دێتوی بتوانی ڕتریڤ بکاتن، بتوانی بەدەستی بێنێ. ئەگەر ئەو کیوەردە هەبی و کاتی باسەکە دەبیندرێتەوە. کە باسیش دەنووسین زۆربەی ژێرنەڵەکان باسیەوە دەکەن کە چەند کیوەردیان دێ عادەتەن لە 3 هەتا 5یان لە 5 هەتا 7یان زیاتریش جاری وایە باز دەکرێتن، بە زۆربەی کات لە 3 هەتا 5یان لە 5 هەتا 7وانەیە. ئەجا مەسلەی کیوەرد بەڕاستی دەوی بگڕێەوە سەر journals requirement. ئەو کاتی ئەتو دەتوانی کیوەردەکان بنووسی. وا separation style جاری وا هەیە دەڵێ ئەتو بەس کیوەردی یەکەمت با بڵێن پیتی یەکەمی بە ئەپەر کەیسە بە کەپیتەلایزد، یان جاری وە هەمیان کەپیتەڵن یا سێمای کۆڵن یان بەس بە کۆمایەکی لێک زیادکراینەوە، ئەوانە هەیە. So let's move to the introduction section. That's really important. So in introduction section ئەوانە هەیە ئەو سێکشنان ئەگەر هەر introductionێک ئەو سێکشنانی تێدابی شەرنێ یعنی هەموو بەحسەک ئەوەی تداوی، بەڵام دەبی ئەوانە هەبتن کۆنتێکستت چییە، ئەتو دەبی established importance گرنگی ئەو بابەتەی تو یعنی لە چدایە بابەتەکەی تو لەسەر چیە. تو کە شۆر introductionەکەت باس کرد هەر لە ناو introduction ئەو کاتی دێسە پرۆبلمەکەی مشکلەکە چیە، show what needs attention و گاپەکەمان لێن دەڵێ هەیە ئەو کاتی کە تو ئەتەنشنی ڕیدەر بۆ نمونە باسی تەکنەلۆژی کرد لە بەکارهێنانی تەکنەلۆژی لە ڕایتینگ فیدباک کۆنتێکستەکەت باس کرد، پاشان دەی دەڵێ لە تەکنەلۆژی ئێستا هەموو کەسێک تەکنەلۆژی بەکاردێنی بە تایبەتی لە under research context وەکو کۆنتێکستی خۆمان، بەڵام ئەو تەکنەلۆژی هەتا ئایا بەکار هاتیە وەکو سەرچاوەیەک بۆ بەدەستهێنانی فیدباک یاننا. Purpose, the state the response of for the gap. ئەو کاتی کە تو گاپەکەت هەیە و دەڵێ ئەو ستەدی من هەوڵ دەداتن ئەو گاپە پڕ بکاتەوە. ئەو کاتی کە دێسە کوێشنەکانیش زۆر جار ئەگەر research questionمان هەیە یانەوتە لە زۆر کەسی هەر لە introduction باسی دەکاتن یانەوتە دەیباتە پاش introduction و هەندێک ریسێرچەریش هەیە وەلە خۆشم وەم کردیە لە کۆتایی لتریچە ریڤی دادنێت چکە دەڵێ من گەیشتیمە ئەو کوێشنانە based on the reviewed literature. مامۆستارە مەگە هەر لە هەرجێکی شتێک هەبوو زیاد بکەی لە بیرم چوو مەمنون دەبم. نانە بەسەر سامانسەگەن دەست خۆش. Any adding points to the introduction مامۆستارە ئەوە؟ وەڵا کاکە زۆر جۆن باس کرد دەستەکان خۆش بێ هیچ شتێکم نییە کە زیادی کەم. Thank you very much. And the introduction چمان هەیە. So a focused account of research problem on its importance. گرنگی بابەتەکەی تو کە ئیشی لەسەر دەکەی چیە بەڕاستی دەبی لە introduction هەبیت.
ئەوە گرنگە بەڕاستی وابزانام لە جێشکەش باسم کردیا بەڵام وابزانام لە لیتریچەر ریڤیوە گرنگە بەڕاستی ئەمە ئینترۆدەکشن زیاد بکەینەوە لە لیتریچەر ریڤیو. ئینترۆدەکشن ئەوە نییە کات و هەموو دیسان دەست بە ریڤی ئەو ستەدیانە بکەین. ئینترۆدەکشن ئەوەیە کە گرنگی بابەتەکەیتی دەچدایە پرۆبڵمەکە گاپەکە لە چێن دەرێدایە. Essential background that helps readers understand the problem. ئەتودەوی کورتێک باکگراوند بدێ ئەو جا یەکسەر وا لە من بکەی کە من تێبگەم ئەو مشکلە لەوێن دەرێە. critical gap کات و گاپەکە دیتەوە ئەو گاپە لە چ سەرچاوەیەک سەر هەڵدەدا ئەوەش لە inconsistency بۆ نمونە کامە باسی با بڵێن teacher cognition دەکەین. زۆر جارە تو دەتوێت پەیوەندی teacher cognition و teaching practice ببینیەوە. تەماشا دەکەی کە هەموو مامۆستایەک دەرێ کاکە وەڵا ئەوە شتێکی چاکە بەکارهێنانی تەکنۆلۆژی شتێکی چاکە لە کلاس بەڵام کات و دێ سەر ریسێرچ پراکتیس کە ببورن کە دەتەوێت لەو بابەتەی بکۆڵیەوە ئەوجا داتای خڕ دەکەی و کە داتات خڕ کردەوە دەبینی گاپەشی زۆر گەورە هەیە لە بینی teaching practice و teacher cognition. ئەوە گاپەکەی بەڕاستێت ئەو کاتی کە دەبینی inconsistency هەیە لە بینی دوو بابەتی مامۆستا پێی باشە بەڵام بەکاری ناینیت یان تەڵەبە دەرێەوە شتێک چاکە بەڵام ئەسڵەن تەطبیق ناکرێت لە ناو کلاس. So this is the inconsistency. Unsolved issues. هەندێک مشکلەیە چارەسەر دەکرێت بۆ نمونە گەورەترین مشکلە لەوانەیە هەبی لە ئەوانێک کەم لە بەشە ئینگلیزیەکان تەمشام کردێت تا ئێستا لەوانەیە consistency و unified چی پێ دەڵێن کۆرسەکانمان نەبیتن کە ئەمە هەمومان ئیشی لەسەر بکەین جا چ لە بەشی ئینگلیزی حتا لە ناو هەولێرە لە بەشی ئینگلیزی کۆلێژی پەروەردە لەوانەیە لە بەشی ئینگلیزی کۆلێژی پەروەردەی بنیار کە تەمشا دەکەی هەندێک بابەت لەوێن دەرێ هەندێککە لەوێن دەرێ نییە هەموو سارێجا لەوانەیە کۆنفرانسشی کۆبنەوەشی لەسەر دەکرێت وەرکشۆپی لەسەر دەکرێت بەڵام مشکلەکە هەر حل نەبووە بەڕاستی. So unsolved issues دەکرێت و لە ڕێگای ریسێرچ ئەو مشکلانە ببینیەوە و پرۆپۆزەڵێکی دابنی و ئیشی لەسەر بکرێت و حل بکرێت. Contextual need ئەم بەڕاستی لە ڕووی باسەوەگە تەمشا بکەین ئەمە لە کاتی هەر نووسینێکی من مشکلەی هەرە گەورەمەوەیەکەم بتوانم بەحسەشی بدین بەحسەی باش بدینمەوە لە کۆنتێکستی خۆمان کە زۆر بە ئاسانی بتوانم بڵێم کاکە ئەو باسە بەکارینە. ئەزە زۆر جاکە لەگەر سوپەرڤایزەر ئەگەرەوەی کە تەڵەبەی دکتۆرا یان تەڵەبەی ماستەری لەگە سوپەرڤایزەر باز دەکات دەڵێ کاکە ئەو بەحسانم لەو بینە کە لە کۆنتێکستی تو کرایە بزانین کووە کە دەیقینتەوە تەماشا دەکەیت لەوانەیە مشکلەی زۆری تێدابی وە ناتوانێت و هەموو کات بەکار بینی لە باتیەوەی کە چ پێ دەڵێن کۆنتریبیوشنی بابەتەکەی تو بکات لەوانەیە زەرت پێ بگەینێت چکە لە ڕووی بەشەکانەوە لەوانەیە نەخسی هەبی لە ڕووی کوالێتیەوە لە ڕووی نووسینەوەزە contextual need لە کۆنتێکس کوردستان پێم وایە ئەمە دەبی ئیشێکی زۆر لەسەر ریسێرچ بکەین هەتا بگاتە ئاستش کە زۆر بە ئاسانی بتوانین ئەمە پشت بەو سەرچاوانە بەستین کە دەیبینەوە. پاشان the study purpose ینی هەدەفی تو لەو بەحسەی تو دەبی لە ئینترۆدەکشنە من پێم بڵێ حتا ئەگەر بە یەک خەت دوو خەتیشبی دەبی بەڕاستی هەبێتن وە کۆنتریبیوشنی چییە ئەوە تو بەحسا کرد بەڵام لە ڕووی کۆنتریبیوشن لە ڕووی سکۆپەوە کاریگەری چ دەبی لەسەر ئەو کۆنتێکستە و لەسەر ئەو ریسێرچ فیلدەی. Research questions and hypotheses زۆر کەسی hypothesەکانیش باز دەکاتن وەکو باسم research question ئاساییە بەڕاستی لە introduction بنووسرێتن زۆر جار هەیە کابرا هەیە یەک سێکشنی بەتەنێ بەس دەنووسێت research questions عادەتەن لە کۆتایی introduction ئەگەر هەبی باز دەکرێت. مامۆستارم anything you can add please if needed. نەوەڵا قوربان دەست خۆش بێت هەر بۆ کوتێبینیەک بنە تازەمە بەحسێکمان نرد بۆ جەرنەڵێک یەک لە کۆمنتەکانەوە بوو کە بۆچی ئێمە ئینترۆدەکشن و لە ڤیدیۆکەمان تێکەڵاو نەکردو لەبەرەوەی هێندێک جەرنەڵ هەیە لەوانەیە بۆ شێوازە بڕوە بۆیە دەبێت کە تێکەڵاویشکی دێ بزانی کە چۆن تێکەڵاوی دەکەی بۆ جیاوازەکانیان چێک ئێستا لە سەرەکانی داتوباسی دەکەین دەبێت دایمە ئاگاداریەوە بی کە چی داوا لە تۆ کراوە بۆ لەو جەرنەڵە دیاری کراوە دایمە دەبەر چاو بێت. That's great. Thank you very much.
So the introduction and literature review do different work. اما نیم زين که وکو باسم کلی introduction literature review دوشتی تواو جیاواز. So the introduction asks some questions like, why does this study need to exist? أو study to لو سيدا بحبيتن استفادتيا. بلام لا literature review, what does existing research establish? أو أنا إيج لسر أو بابتا أو research أو research أنا دكي كبلاو كراينوا حتى يستاقيشتنا أنزامك. أذا يانو تأتوك أو بحثاني كاتو ريفي دكي يانو تديسبيوت دكي يانو تكوملك لو أنا خاليان كورجاندوي باسكت بي هشتان unsolved. أو همولا أثناء خينوي أو بحثاني كاتو ريفيو دكي. خۆمان لە چ دوور بگرین repeating the same sources and claims in both sections. ئەتونابی هەمان ئەو کلەیمانێک کە باست کردێ لە introduction لە literature reviewش هەبیتن. تەرکیز لە introduction تەرکیز لەسەر با بڵێن کورتەیەک باگراوند و گرنگی و گاپ و purpose و contributionە بەڵام لە literature review ئەتوو ئەو کلەیمانە دیسکەس دەکەی کە لە بەحسەکانی دی بڵاو کراینەوە. پاشان literature review چیە؟ linkage دروست دەکاتن. Use the review to justify the precise questions on design. ئەتو literature review دەکەی ئەو ئامانجەی ئەگەر وەکو با بڵێن وەکو فەنەڵک وەکو بەکوردی چیە فەنەڵ مامۆستارە ئەو شتەی کە ئەوەی ڕەحەتی پێ دەڵێن وە کوردیمە نازانم بە کوردی چ فێڵم بەڕاستی تەواوە وەکو ڕەحەتێک بەڕاستی ئەتو دەبی تەمەشا بکەی کە literature review ئەتو ئەو بەحسانێک کە ریڤیوت کردیە وا لێ دەکە ئەتو بگەیە ئەو کۆتایی کە بەتاکید گاپەک هەیە لەو کۆتێکستێک کە ئیشی لەسەر دەکەی وای لە تو کردیە کە بگەیە ئەو ریسێرچ کوێشنانەی کە ئەتو ئامانستە جوابی بدەیەوە وە دیزاینەکەش. بۆن من لەوانەیە بەحسکرابی لە هەمان بابەتی تو بەڵام ئەو دیزاینێک کە ئەتو ئیشی لەسەر دەکەی جیاواز بی لەو دیزاینێکەوە ئەمن ئیشم لەسەر کردی مامۆستا ئارام ئیشی لەسەر کردی. So literature review بەڕاستی ئیشی ئەوەیە بە گشتیەت لە گشتی پێدا دەچی general هەتا دەگەیە specific کە ئەوەیە ئەتو research question و دیزاینەکەت وا لێ دەکا بۆیە دیزاین و research questionەکە. So a literature review synthesizes an argument. ئەو بەحسانەی کە زۆر جا دەیخینەوە ئەم تەمشای بەحسانە دەکەم کە لە کۆنتێکستی خۆمان بڵاو کراینەوە. وابزانام لەوانەیە بە ڕێزانێک کە بەشدارن ئێستاش لەگەر دکتۆر ئیسماعیلی لە سلێمانیا ئیشمان لەسەر ئەو سپێشەڵ ئیشوە دەکەین لە زانکۆ جێرنۆ. تقریبا یەک دوو بەحسێکمان لەو هاتبوو ئەتوو بەس ڕیڤی دەکا ینی ستەدێکی وەرگرتیە لەوانەیە لە یەک دوو خەتی ڕیڤی کردیە فلانکەس ئەو های کردیە و ئەو ئەنجامەکەی تەواو بەڕاستی literature review نابی هاونووسێ literature review کە تو دەبی تێکخەڵی بکەیت بتوانی ئەتو با بڵێن 20 ئارتیکڵت هەیە لەو 20 ئارتیکڵێک کە دەخینەوە بەلایانی کەمە تو دووسێکیان تێکەڵ بکەی و بتوانی کە مێسەدەکانیان ریزڵتەکانیان و دەتوانی inconsistency ئەجا چ لە ڕووی ئەنجامێتن چ لە ڕووی مێسەدۆلۆجیەکەی ئەتو بتوانی لەوێ دەریبینی. Organize studies by themes and debates ئەتو thیمەکان ئێستا بۆ نمونە 5 study تەرکیزیان لەسەر corrective feedback کردیە لەسەر با بڵێن لایەنش تایبەتە و ستەدیەکان دی corrective feedbackە بەڵام لەوانەیە لە لایەنشتی ئەتو کە بتوانێ هەموو ستەدیەکانن بە thیمەکانەوە ریڤیو بکەی ئەو بە تاکید literature reviewەکەت وا دەرەچی کە synthesize بی هەموو تێکەڵ کرابی و وەکۆی کە بە کوردی دەرێت بە لای کرۆشەی نازانم بە کوردی بەدەستی دروابی بەدەستی چندرابی ئیشی لەسەرکراوی ئەجا لە ڕووی مێسد لە ڕووی finding not author by author ئەتۆگەر بەس author by author بکەی ئەتلوانێ یەک لیستە ریڤیو تەیە کە هیچ پەیوەندێک لە بینی ئۆثەری یەکەم و ئۆثەری دووەم نییە. compare consistencies لە چ لایەنێکی ئەو ستەدیانە هەمان شتیان کردیە و لە چ لایەنی جیاوازن contradictions و کۆنتێکستەکەی گرنگە. ئێستا بۆ نمونە ستەدیە کرایە لە با بڵێن لە ئوسترالیای لەوانەیە هەمان بابەتی من بی بەڵام لە ستەدیەشکە کرایە لە کۆنتێکستی با بڵێن لە سین یان لە یابان ستەدیەشکە کرایە لە Latin American countries
ستدیە کرا لە کوردستان کەواتە تو کە دەتوانانی ئەو کۆنتێکستانە تێکەڵکەی باشە methodological limits لە ڕووی methodologyەوە چ مێثۆدێکیان بەکارینە ئایا هەمیان با بڵێن بەس کوێشنەریان بەکارینایە یانەوتە میکس مێثۆدیان بەکارینە یانەوتە لەوانەیە یەک دوو تۆڵیان بەکارێنە بێزە چ لە field work بیت چ لە interview بیت چ لە نازانم observationi بیتن پاشان show how the present study extends ئەو جا تو بابەتەکەی خۆ دەینێناوێ کە تو ئەو ستەدیانە ریڤیو کرد و ئیشی ئەو باسی تو لە ناو ئەو باسانە چییە لەوانێت ئەتو باسی ئەو بڵێ کاکە لەو کۆنتێکستی ئەو هاکرایە ئەو هاکرایە بەڵام ستەدی من زیاد دەکاتەوە ئەو لیتریچەی کە کرایە بەڵام بە شێوازێکی جیاوازتر tests and redirects prior work and with a clear warrant the research questions and hypotheses وەکو باسمان کە زۆر جار هەیە research questionەکان لە کۆتایی literature review دادەندرێ و هەیە hypothesesیش زیاد دەکاتن هەم لە literature review مامۆستا if anything you can add والله دەست خۆش بێت مامۆستا ڕزگار لێترڤیو زۆر هەموو ئەو بەشانێک تا ئەسە باس کراوە ئەوانەی کە لە دوای ئەوەشەوە دێن هەمویان پەیوەندیان بێکەوەیەوە هەمویانەها they work in synergy هەمویان لەگەڵ یەکیش دەکەن ینی تایتڵەکەتە کە وا دەکا ئەم بەحسەکە چۆن دەڕوا ئابستراکتەکەت دیسان کاریگەری هەیە لیترڤیوەکەت ئینترۆدەکشنێک کاریگەری لەسەر لیترڤیوەکەت هەیە و لیترڤیو کاریگەری لەسەر شتەکانی داهاتوو هەیە بۆیە دەبێت دایمە چاوت لەوە بێ کە تۆ ینی کنسیستەنسی دابنی لە یونیتی و کۆهیرەنس وانە لە ناو نووسینەکەی خۆدا دابنی زۆر جار هەیەمە ئەو بەشانە و سێکشنانە بەجیا دەبینین بۆیە مشکلێکی زۆر گەورەیە لە بڵاوکردنەوەی بەحسێکی یاوادا کە زۆر جارەیە بۆ وا دەزانی لیترڤیوەکە کەسێک نووسێتی مێثۆدەکە کەسێکتر نووسێتی ئینترۆدەکشنەکە کەسێک نووسێتی بۆیە دەبێت دایمەوانە پەیوەندیان بێکۆیان تێکەڵکێشن لەگەڵ یەکترەوەوانە یەک خەڵمە سەرزگار باسی کرد بۆ نێمە بۆ من لەسەر critical discourse studies دەکەم ئێمە critical discourse analysisمان هەیە و discourse historical approachمان هەیە هەردووکیان بەشێکن لە critical discourse studies بەڵام کە دێم باسییان دەکەم دەبێ ئەوەندە وریاییم هەبێ کە یعنی ئەوەندە خوێندنەوەم هەبێ بۆ شتەکە کە بزانم discourse historical approach پارادایمێکی جیاوازە لە critical discourse analysis کە دێم لە literature review-ەکەم باسی دەکەم دێ بزانم داخۆ ئەوانە لەناو یەک پەرەگراف جێگەیان دەبێتەوە و ئەگەر جێگەیان دەبێتەوە چۆن دەتوانم سینتسایزی هەردووکیان بکەم چی خاڵێکیان هەیە کە یەک دەگرێتەوە چی خاڵێکیان هەیە کە جیاوازە کە خاڵی جیاوازی هەیە چۆن دەتوانم لە پەرەگرافی دواتر بە جوانی بتوانم باسی یەکەمیان کەم دوای باسی دۆمیان کەم بۆی ینی یەکتر تەواو بکەن و بۆ خوێنەریش ڕوون بێتەوە کە من بەنیازی چی دەکەم ینی وە ناکات تەنها من لە کۆڵ خۆمی بکەمەوە دەبێت دایمە لە بیرم بێ خوێنەر چۆن لێکە دەگات زۆر گرنگە لەبەرەوەی لیترڤیو زۆر جار هێشتی فەلسەفی تێدەکەوێشتی مێژووی تێدەکەوێشتی تیۆری تێدەکەوێت لەوانەیە کۆنسەپتێکی تێبکەوێت کە پێویستی بە ڕوونکردنەوەیە یان دەبێت دایمە بیر لە خوێنەرکەوە کە ئەو شتانی بۆ ڕوونکەوە تۆ دێ هەموو بەحسە ینی پوخت دەکەیەوە کورتی دەکەیەوە دەبێت ئەوت لەبیر بکەن ئایا خوێنەرەکەی من بەباشی تێدەکات دەزانمە بەسم چیە کە من لێرە دەڵێم بۆ ئینکەنسیستنسی هەیە یان کۆنترادیکشنێکی لێرە ئایا حەقی خۆیم پێداوە توانیم بە تاوی ڕوونی کەمەوە بۆی کە خوێنەرەکەم لێم تێبگا بزانێ بەرەو کوێ دەڕۆم اینجا تۆ دەتوانی باسی بەحسەکەی خۆتکەیت تا لەوە ینی زۆر دڵنیا نەبی کە خوێنەر بە تاوی لێ تێدەگا پێم وانێ بتوانێت لەوەی کە تۆ دێڵێ ئامانجەکەی تۆ گاپەکەی کە دیاریت کردووە ئەو جستیفیکیشنەی بۆ پرسیارەکان کردو تا پێم وانێ خوێنەر بتوانێت بەباشی لێ تێبگا هەتا نەتوانێت لەکوێوە لە بنچینەکەیەوە چەند کەس بەحسی لەسەرەوە کردووە چەند کۆنترادیکشن هەیە چەند سیمیلاریتی هەیە کۆنتێکستەکان چۆنن اینجا تۆ دێ بەشەکەی خۆت پێشکەش دەکەی و وردە بنچینەی ئیشەکەی خۆت دادنێ لێەوە دەست خۆش بێت بە شەشکە زۆر جار لە بەحسەکانی کوردستان هەر نازم لەوانەیە نەمدیتبی بەڕاستی a theoretical framework supplies an interpretive lens یعنی زۆر کات کە تو باسەش دەخینەوە ئەو باسە لەسەر چ تیۆریەک بنیان درایە بۆ نمونە کە ئەمن باسی با بڵێن کوڕکتی فیدباک دەکەم یان تەکنۆلۆژی وەکو میدیشن ئیش دەکەن ئەمن ئەوانە بە تیۆریەک دەبەستمەوە کە بتوانم لە کۆتایی
باسەکەم لە دیسکشن و لەوانە بتوانم کە لە ڕووی ئەو تیۆریەوە داتایەکەم ئینتەرپریت بکەم، داتایەکەم لێک بدەمەوە. سو ئەتو دەبی لە فریم وەرکت هەبی، ینی وەکو بناغەیە بەڕاستە تو کە بناغەکە نەبی ناتوانانی ئیشی لەسەر بابەتەکەی بکەیت. دەبی بتوانین لە literature review ئەوە هەبیتن explain the selected theory and its main concepts. ئێستا کا من باسی social culture theory دەکەم و لەوانەیە لە social culture theory ئەم بەس ئیشم بە mediation بی لەوانەیە لە حالەتش و لەوانەیە یان لە the zone of proximal development بیتن. ئەمن ئەو کاتی کە تەمشای mediation دەکەم وەکو پردێک لە بینی فێربوون و لە بینی ئەو ئینتەرڤێنشنێک کە بەکاری دێنی وەکو corrective feedback، ئەو کاتی دەڵێم کاکە corrective feedback وەکو mediation دەتوانی ئیش بکاتن لۆ ئەوەی to develop learners improvement لەلایەنی as a pronunciation بی لەلایەنی sound production بی لەلایەنە چ بی کاتو theoryەکەت هەبوو ئەو کاتی زۆر بە ئاسانی دەتوانی وەکو theory contribution دەڵێ کاکە ئەو بابەتێککە ئیشم لەسەکردە دەتوانی contribute بکاتن لۆ ئەو established theory لەوانەیە وەکو social culture theory بێ و کە ئیشی لەسەر دەکەم. پاشان تو دەبی justify بکەی ئەو theory لۆ چی بەکارهێنایە. show why it fits the problem and variables. ئێستا بۆ نمونە ئەوەی کە لە teacher cognition ئیش بکاتن theoryەکەی سیمن بۆرگ بەکاردێنێت وەکو framework لە بەکاری دێنیتن کە بتوانی ئەو کاتی داتایەکەی interpret بکاتن و operationalize بکاتن connect the concept to the measure coding and analysis کە من دەڵێم ئەو theory بەکارهێنایە و لەناو ئەو theoryش کە zone of proximal development کەوا بکاتن تەلەبەک لەو حالەتێک کە ئەو زانیارێکە هەیە چۆن بتوانین لەو زۆنەی دەری بینین beyond the zone. و پاشان use the framework again when interpreting the findings. ئەو frameworkی تو کە بەکارتینە چۆن هاوکاری دەکاتن لە interpreتی ئەو findingانەی کاتو لە usually لە discussion باست کردیە. ئەوەستارم ئەو سەرزگار یەک تێبینی کە پێما بە زۆر گرنگەوەیە کە ینی تۆ پێویست ناکە خۆت ڕسترکت بکەی بۆی کە تەنها یەک تیۆری بەکاربێنین لە بەحسەکەتدا دەکرێت کۆمەڵێک تیۆری بەکاربێنی بۆ دەکرێت 2-3 تیۆری بەکاربێنی بۆ نمونە جەنابەت لەسەر سۆسیۆکەڵچەر تیۆری ئیش دەکەی دەکرێت بۆ لەگەڵ کۆنستراکتیڤیزم تێکەڵاوی بکەی و بە هەردووکیان شتێکی تازە دروستکەیانی بە هەردووکیان بتوانی ئیسفادیان لێ بکەیت. زۆر جار هەیە ئێمە لە جگای theoretical framework کۆمەڵێک کۆنسپت بەکاردێنین بۆ لە سۆسیۆکەڵچەر تیۆری ئێمە میدیشن بەکاردێنین یان ZPD بەکاردێنین بەڵام دێین ئەوەیە کۆنسپتی سۆسیۆکەڵچەر تیۆریە بەڵام لە کۆمەڵێک شوێنی تر پێویستمان بە کۆمەڵێک کۆنسپتی تر هەیە بۆی کە ئێمە بتوانین چوارچێوەیەکی تیۆری یان لێنزێکی کۆمپریهەنسیڤ دروست بکەین بۆی هەم بتوانین پرسیارەکانمان باشی بکەین هەم بتوانین داتاکەمان باشی کۆکەینەوە بزانین لەکوێ داتا کۆ دەکەینەوە هەم بتوانین بە باشی ئینتەرپرێتی داتاکەمان بکەین و هەم بتوانین کۆنتریبیوشنەکەمان بەتەواوی دیار بکەین لە داهاتوودا بۆیە دەکرێت لە جێگایەوە ناوی لێ بنین conceptual framework لە جێگای theoretical framework یعنی ئەوە پێم وابێ گرنگە کە هاوڕانمان لەسەری بخوێنەوە بۆی کە لەبەرەوەی کە یەکێک لە مۆزوعە زۆر ئاڵۆزەکان لە بەحثدا کە بتوانی conceptual framework جاکەوە لە theoretical framework کەنسپتەکە تەنها چەند کەنسپتێکە دەهێنی لە تیۆری جیاوازەوە بەڵام theoretical framework دەکرێت یەک تیۆری بێ دەکرێت چەند تیۆریک بەبێکەوە تێکەڵاویانکەی و بەکاریان بێنی جا یەکش زۆر گرنگە لێرەوەیە کە ئێمە یعنی تیۆریەکە هەرەوە نیە کە لە چاپتەری دووەم یان لە سەکشنی دووەم سێم چوارەم تەنها باسی کەین و بڵێنەوەمان هەیە دەبێت پرسیارەکانیشت پشت بەزن بۆ تیۆریەکە بەکاردێنی لەبەرەوەی کە بۆ ئێستا لەگەر بۆ نمونە باسی لانگویج لەرنینگ بکەین بەڵام ئەگەر وەکو تیۆری ئیسفادە لە کۆنستراکتیڤیزم بکەین ئێمە دەڵێن تەلەبەیەک لە کوردستان چۆن دەتوانێت ئەو لایەنەی پرۆنسیشن بەرەو پێش بەرەو فێر بێت باسی کۆنستراکشن دەکەین بەڵام ئەگەر بۆ هەمان مۆزوع بین سۆسیۆکەڵچەر تیۆری بەکاربێنین یان سوشال کۆنستراکتیڤیزم بەکاربێنین دێمە دەڵێن ئایا چۆن مامۆستا و تەلەبە و بیئەی دەوروبەری کاریگەری هەیە لەسەرەوەی کە تەلەبەکە بتوانێت ئەو شتە فێر بێت یعنی ڕێک پرسیارەکەمان دەگۆڕێ و داتاکەشمان چۆنێتی کۆکردنەوەی داتاکەشمان دەگۆڕێ بۆیە تیۆریەکە زۆر گرنگە و گرنگە تەنها ئەوە نەکە بۆ مامۆستا ڕزگار لە بەحسێکدا SCT بەکارێنەوە منیش بەکاری دێنم نادێ بڕۆم بگەڕێمەوە
بزانم SCT لەکوێوە هاتووە بۆچی بەکاردێنێرێت لایەنەکانی چین وە چۆن کاریگەری لەسەر دروستکردنی پرسیارەکانی من دەبێت. That's horrible والله. You nailed it. پاشان دەینە سەر بەشی مێثۆدۆلۆژی. وەبزانم مامۆستایان زۆربیان لە مێثۆدۆلۆژی شارەزانە. ئەو مێثۆدۆلۆژی کەمە بەکاردێنی permit replication and evaluation. ئەمن هەر مێثۆدۆلۆژیش دەخینمەوە هەوڵ دەدەم کە ئەگەر بتوانم ڕێک ئەو بەحسەی با بڵێن بەحسێک لە سینکرا ئایا لە ڕووی مێثۆدۆلۆژیەوە ئەمن دەتوانم تەواو تێی بگەم کە بتوانم هەمان ستەدی بەڵام بە لە کۆنتێکستی جیاواز لە پارتیسپەنتی جیاواز بتوانم دووبارەی بکەمەوە. ئەگەر هەر مێثۆدۆلۆژیێک بتوانی بە شێوەیەک نووسرا بوو کە وەکو the road map واد لێ بکە کە تو بتوانی بەحسەکەی دووبارە بکەیەوە ئەو بە تاکید مێثۆدۆلۆژیەکی precise دەرەچیتن. So the design چه ئەپرۆچەکەت بەکارهێنایە لە variableەکان the groups the phrases the phases and the rationale لۆ ئەو دیزاینت بەکارهێنایە بۆ نمونە کاتو دەڵێ mixed method دیزاینێکم بەکارهێنایە لۆ ئەو دیزاینت بەکارهێنایە راشناڵی ئەو بەکارهێنانی ئەو دیزاینە تایبەتە چیە کاتو بەکارتینە پاشان کە the context and the participants بە تاکیدەوە لە setting لە recruitment یعنی settingەکە چییە و ئەو تەڵەبانەی یان ئەو پارتیسپەنتانەی کە تو بەشداریت کردین بە چۆن ڕیکروتت کردینە یەکسەر پێت گوتێن یان دەبێت و ڕێگاکەم پیشان بدە کە بتوانم من ئەپرۆچی وان بکەم لیان نزیکم و وەریان بگرم و ئایا تو ڕاستەخۆ لێ پرسیار لێکردێک کە بەشداری بکەن یانەوتە لە ڕووی زانکۆوە نامەکە نردیە کە دڵی کاکە من پارتیسپانتم دەوێ یانەوەتە لە ڕووی کنێکشنەوە یانە جەت بەڕاستی دەبی لە بەشی ڕکروتمنت ئەوەی کە ئەو پارتیسپەنتانت how you recruit the participants دەبی ئاماژە پێ بکرێت. sampling بۆ نمونەتە ئەو سامپلانت چۆن دیاریت کردی ئەزە چ لە کەی ستەدی بی چ لە یەک دوو تەڵەبەی یان چ لە یەک کەسی بیتن چ لە 100 کەسی بی ئەو سامپلە چۆن دیاریت کردیە. eligibility لۆ ئەو سامپڵی تو گونجاوە لۆ ستەدیەکەی تو لە ڕووی eligible ئایا هەمیان eligible بوون. ئێستا بۆ نمونە من کە باسەشی لەسەر pronunciation دەکەم با بڵێن 100 نەفەر نیشانیاندا کە بەشداری بکەن لە ستەدیەکەم بەڵام کە تەماشا دەکەم لەوانەیە لەو 100 نەفرەی با بڵێن پێنجیان مشکلیان هەبی لە ڕووی قسەکردن و لە ڕووی هیرینگەوە بە تاکید ئەوانە eligible نینە لۆ ستەدیەکەم کە من بتوانن ئەوانە بەشداری بکەن لە ڕووی sound productionەوە من چکە داتایەکەم ئەو کاتی لە ڕووی validity و لە ڕووی reliability مشکلی تێ دەکەیتن. demographic لۆ ئەو demographic بۆ نمونە لۆ تەڵەبەی با بڵێن EFL Kurdish و ئاستەی جیاوازم هەڵمژاردێ لۆ ئیلا upper intermediate بۆ نمونە یانەوتە second stage و first stage یان the last stage of the university. پاشە materials and instruments چ ماتریالەکەت بەکارهێنایە لە ناو ماتریالەکەت تاسکەکانت بەکارهێنایە لۆ ئەو تاسکانت بەکارهێنایە و چۆن مێژەرەکانت بەکارهێنایە ئایا ئەو ماتریال و ئینسترومنتانەی بەکارهێنایە هەر لە خۆڕە بەکارتینە یانەوەتە ئەداپتت کردیە لە سەرچاوەی دی واگەر ئەداپتیش کرد و بەڕاستی دەبی سەرچاوەکان هەبێستا بۆ نمونە کات و ئینتەرویویەکی دەکەی دەڵێ ئەمن ئەو ئینتەرویۆم دە پرسیاریان لێ دەکەم ئەو پرسیارانت how did you generate the questions where did you get the questions was it adapted or هەر یەکسەر لە خۆت دروستت کردیە و ئەگەر لە خۆشت دروستت کرده بوو ڤێریفای کراینە با بڵێن زۆر کەس هەیە دەڵێ کاکە من ئینتەرویوم دروست کردیە بەڵام checked and verified by 5 experts in the field و ئەو کەسانە چێنەکە بەڕاستی وابزانام ئێستا زۆرجار لە کوردستان کە دەڵێن jury members کە لۆ دێتنێ ئەنی کوێشنەرێکیان ئامادە کردیە ئەو کوێشنەری لۆ یەک دوو نەفەران دەنێرن دەڵێن کاکە کوێشنەرێکەمان لۆ تەماشا کۆ بزانین مشکلەی چییە و فیدباچی لەسەر بدەوە ئەو وەکو jury members. So the procedures and the analysis ئەتو ئەو توڵانەیە کە بەکارتینە لە چ سکوێنسێک بەکارتینە چەند کاتی لۆتەرخان کردیە ئەو کاتی کە
داتا كردي coding and statistics and software ethics او انا هر هموي لبشي methodology باز دكريت بون منك امن داتا خر كرتوا بابلين انوفان بكارينا يعني تي تيست بكارينا يعني اكنوفت بكارينا لو او specific statistical بابلين measurement بكارينا تتولك بكارينا SPSS بكار هنا نازانم عرض بكار هنا يعني بايثون بكار هنا يعني استعمل جموفي بكار دينم او تولد بكار هنا يعني ethics زور كم ايش لسر ethics كده لكردستان يعني زور بيجا استدي كانت مشاكل كبارتيسيبانتي تدا بلام آية او participant لا ethical issues آية هيتس توشي مشكلة شي اخلاقي دبنوه يعني كاتو بحث لدري دكيتو بيج وقت دبي ethical approval بكاي ورقرتي بي لو institution كاتو إيشي لسدكي تقريبا لو أنا بينز ما خريبهم حتى ethical approval ورقر أو زاد توانم داتا آخر كمو آية أو participant تاني كبجداري دا كان هيج توشي مشكلة نابنا لروي بتابتي أجر participant human participants and animal participant بي أو براسيد كاتشي باش دي هتا ethical approval شو ورد أجري بتوان إشي لسبب سكام هذا فكر بس دروس كني بحث كيني هذا فكر ويا أو أنا لروي سلامتي وآية سلامة لروي أكاديميك توشي مشكلة ده بين بيني مع مستوى طلبي داتا كان شيء ودتي أو داتا كبلاو كاريجري ده بيتن so these are the questions we should really ask before conducting the studies and أنا شمدسنا بشي sectiony ethics. Also, Adam, any points to add? والله مثلا دەستەکان خۆش بێت زۆر جان ڕوون کردەوە ئێمە لە کوردستان ئایاربیمان نییە نازانێ لایەوە چی پێ دەڵێن ئایاربیمان نییە بەڵام تەنها لەبەرەوەی کە ئایاربیمان نییە ناکرێمە شەی مالیکی وەکو ڕیسەرچەر لەبەرەوەی ئێمە ینی ناوی ئێمە لەسەر و بڵاوکراوەیە ئێمە بەرپرسیارین لە بەشدار بۆکانمان مادام ئینستیتیوشنەکە بەرپرسیار تێڵ ناگرێت ئێمە دەبێ هەڵی بگرین لەبەرەوەی کە بەیانی لەوانەیە تۆ بتوانی بۆنە لە دەرەوە لە شوێنێک شتەکان بڵاوکێەوە یان ئیشێکت دەستکەوێت کە پرسیارێکیان لێکردی تۆ دەبێت ینی کۆمەڵێک ڕێو شوێن گربێتە بەر وەکو ڕیسەرچەرێک نەکوەکو ئەوەی کە ئینستیتیوشنەکە ڕێگەی پێداوایان نا چونکە بەڕاستی لێرە نیمانە ینی لە کوردستان نەمبیستووە کە ئایاربیمان هەبێت جار لەسەر تەش مامۆستا ڕزگارم دەبێت داوای لێ بم کە بچکا دەوێ بڕۆم دیارمیانی تازەمان زۆر خۆشحاڵبووم داوای لێ ببنێ کە لێرە بەجێ دڵ مامۆستا ڕزگار كاكا دست خوش بي ممنون إن شاء الله we'll look forward to having you more إن شاء الله. Thank you ئینشاءڵڵا ئینشاءڵڵا هاوڕێیان زۆر سپاس بە جۆگرتان شەیەک شاد و کاتێک خۆش زور سپاس مامۆستا. Research design explain the logical evidence. Research design دەنووسێت بەڕاستی دەبی وەکو لۆجیک بەکارتی نابی بۆ نمونە experimental quasi-experimental survey case study and qualitative or mixed method ئەوانە لە research design دەبی ئاماژە پێ بکرێت. پاشان خاڵی explain why the design answered the research questions لۆ ئەو دیزاینێک کە بەکارهێنا suitable for answering the research questions. کاتوو با بڵێن experimental زۆر ستەدی هەیە لە کوردستان کە دەڵێ وەڵام experimental studyەکم کردیە بەڵام کە تەماشا دەکەی بە سێرڤێیەک کردیە و هیچ experimentش تێدا نییە. So this is important to be mentioned in the research design. So identify independent dependent grouping of the focal constructions were relevant. أو constructionك أو constructanك بكارتني لا methodology ئاماژەی پێ دەکەی. وهەموو خاڵەکان دەبی بەڕاستی ئاماژە پێ بکرێت با بڵین داتات کۆخەر کردەوە ستێپی یەکەم چ بووە دوایە کندیشنەکان چ بووە چۆن توانیت ئەو گروپینگانە بکەیت بۆ نمونە تو کە با بڵێن کنترۆل گروپت هەیە لەگەڵ comparison group ئایا ئەو کنترۆل گروپە comparison group هەر randomly assigned کردی یان بە specifically دیاریت کردی ئەو کۆمەڵە گروپە ئەو کۆمەڵە تەڵەبە participant لە control group بن ئەو کۆمەڵەش لە با بڵێن لە experimental group یان لە treatment group بن. یانەوە integration ئەو بۆ نمونە تو دوو توولت هەیە ئەو توڵانە لۆ تێکەڵ کردیە لۆ بەکار چ لە با بڵێن ئەگەر سێرڤەیەکە دەبی لەگە questionnaire interview لۆ ئەو دوو توولە تێکەڵ کردیە هەدەف پۆینتەکان چیەکە ئەو دوو توڵە یەک دەگرنەوە.
پاشان زۆر ئاساییە کە study design limits the effect casual and transfer claims و هەموو ستەدیش بەڕاستی لەوانەیە لیمیتی خۆی هەبێت تو دەتوانانی ئەو کاتی ئاماژەی پێ بکەیت کە لیمیتی ئەو توڵێ بەکارتینە دەکرێت کاریگەری لیمیتی ئەو توڵی هەبێتن کە ئەتو بەکارتینە لە مەثۆدۆلۆجیەکەی وەبی زۆر کاتی لەسەر context and participant بەسەر نەبین ئەتو بەڕاستی دەبیت describing the institution لە چ شوێنێکە تو ئەو ستەدیەت کردیە ئایا کلاسڕوم بوو ئایا لاب بوو ئایا لە پرۆگرامی بوو لە شوێنێ لە کەنتری و ئەگەر هەتا دە دیجیتال سێتینگەکەمان چ بوو و پۆپولیشنەکە لە ڕووی پۆپولیشنە تو دەبیت سامپل سایزت هەبی characteristics ئەو با بڵێن ئەو بەشداربوانەی کە بەشداریان کردێ کارکتەریستیکسیان چییە کوالیتیان چییە and inclusion criteria لۆ ئەو کۆمەڵەیە گونجاو بوو لۆ ستەدیەکەی تو وە زۆر جار هەیە کات و لەوانەیە exclusion criteria هەبی کە وەکو باسم کردە من داتایەکم خڕ کردەوە کە تقریبا 300 نەفەر جوابیان دابەوە 5 نەفەریان کە دەڵێ ئایا تو ڕازی بەشداری لەو ستەدیە بکەیت نووسیبیان نۆیان هەڵبژاردوو بەڵام جوابیشان دابەوە خۆم دەزانم لەوانەیە ئەو کەسە پرسیارەکەی نەخین بی یا لە تێنەگەیشتبی نووسیبی نۆ بەڵام ئەگە کە کەسێک ڕازی نییە بەشداری ستەدیش بکاتن کە بڵێنەوە ستەدیەکەی پڕ ناکاتەوە بۆ پڕیش کردەوە بەڵام وەکو ethically من ناتوانم بەڕاستی ئەو 5 نەفەرش بەشداری بکەم لەو توڵێک کە بەکارم هینە ئەوانە دەبێت exclude بکەم so it's very important to know the excluding and the including criteria recruitment باسم کرد چۆن ئەو تەلەبانت recruit کردیە ئایا کۆنسنتیان هەبوو یان نە ڕازیبوونیان هەبوو یان نە پاشان چۆن دیارت کرد کە ئەوانە بچنە تریتمنت گروپ یان بچنە با بڵێ experimental group یان control group و identity ئەوە گرنگە بەڕاستی کات و identity ئەو بەشداروانێک کە بەشداریان کردیە پارێزراو بن ناکرێت و ناوەکانیان باس بکەی یان دیتێڵیان باس بکەیت لە مێثۆدۆلۆژی دەکرێت سودونیم بەکاربینی وەکو ناوی خوازراو بەکاربینی بەڵام ناوی خۆیان ناتوانانی بەڕاستی بەکاربین و بتوانین کەمە جیاوازیەک دروست بکەین لە بینی observation text responses or recordings ئەو داتای خرت کردەوە ئایا بەس observation بوو یان لە ڕووی تێکستەوە یان لە ڕووی کوێشنەریە کە دەتایەکەت وەکو ریسپۆنس وەرگرتیانەوەتە ڕێکۆردین کردی ئێستا بۆ نمونە ئەو my thesis based on recordings ئەو ڕێکۆردینگانە لە چێ هەڵی دەگرێ ئایا ئایدنتیتی ئەو تەلەبانێک کە بەشداریان کردیە پارێزراوە یان نە so the instrument require evidence not name alone ئەتو بەڕاستی دەبی ئەو ئینسترومنتی بەکاردێنی هەدەفی هەبیتن بەڵگەی هەبی لۆ بەکارتینەرە so the purpose what construct does each instrument measure ئێستا بۆ نمونە کات و سێرڤەیەکت بەکارینە ئەتو دەبی پەرپس هەبی لۆ سێرڤێت بەکارینە یان ئینتەرویو یان ئۆتۆ ئۆبزەروێشن کات و پەرپسی نەبی بەس بڵێ ئەو داتایان خڕکردەوە بەبێ ئەوەی کە هەدەفەشی دیاریکراوی هەبی ئەو توڵە بەکارنێ باشترە original وەکو باسم کرد لە چێ وەردگرتیە adapted کردیە translated کردیە یان لە خۆت دروستت کردیە administration ئەو توڵەکو ئیشی لەسەکرا بۆ نمونە ئایتمەکان سکەیلەکان و timing and scoring quality ئەتو دەبی ئەو لە کۆتایی هەر توڵەکی ئازاد statistically ببینیەوە کە کوالیتیەکەی reliable یانەوەتە لە ڕووی پێداچوونەوەی چەند کەسێکی ئەکسپرت کە بتوانانی ئەو توڵە ئایا reliable یان valid لۆ ئەو باسێکەوە تو ئیشی لەسەر دەکەی so the procedure presents the study chronological order ئەتو دەبی لە بەشی مێثۆدۆلۆژی ئەتو تقریبا هەندێک پرۆسیژەرمان هەیە لە پێش چاومامی وەکو ڕێکروت ئەوانە کە باسمان کرد بە کورتی baseline زۆر جار هەیە کە تو لەوانەیە لە ستەدیەک baseline هەبیتت the pre-test or initial data and the final data the intervention ئەو interventionێک کات و ئیشی لەسەر کردیە بەتابەتی ئەوانەیە کە لە experimental research ئیش دەکەن
چه ئینتەرڤێنشنەکت بەکارهێنایە بۆ نمونە کاتو دەڵێ corrective feedback corrective feedback وەکو ئینتەرڤێنشن بەکارهێنایە مامۆستا corrective feedbackی دایە ئەو ئینتەرڤێنشنە چەند خوتواتی هەبوو چۆن ئیشت لەسەر کرد چۆن درا تەڵەبە داتاکەت کۆخە کردەوە و چۆن فۆلۆ ئەپت کرد لە ڕووی پۆست تست یان دیلەیت پۆست تست و لە ڕووی ئینتەرویو لەگەر ئەو بەشداربووەکان ئەوانە هەموو دەستنە بەشی فۆلۆ ئەپ و فاینەڵی ئەتو دەبی بەڕاستی داتایەک تەبی کە prepare clean and anonymize ئەتو دەبی وای لێکوی کە ئایدنتیتی ئەو بەشداربووانە شاراوە بن ئەوە لە پێشەوەی کە ئەتو داتات ئەنەلایز کە دەبی بگەیە حاڵەتێکی کە ئەتو داتایەکەت خاوێنە کلینە ئەو پارتیسپانتەرنانی کە لەوانەیە پرسیارێکیان جواب نەدایتەوە یان غەڵەتێکیان کردی ئەوانە هەموو ئەکسکلود بکەیت داتایەکە دەبی هەبی کلین بیتن هەتا مشکلەی reliability و validity لۆ دروست نەکات لە حالەتی analysis. Data analysis must match each questions. کاتو analyze دەکەی داتایەکە ئەتو فکر لە research questionەکان بەڕاستی دەبی بکەیەوە quantitative یان qualitative یان mixed method یان transparency ئەتو کە هەر توولەکت بەکارهێنا دەبی transparency پێوە دیار بیتن بەڕاستی بۆ نمونە کە ئەتو preparation لە quantitative عادەتەن ئەمە تستمانەیە statistical test effect sizeمان هەیە qualitative ئایا تو چۆن داتایەکەت کۆدینگ کرد ئەگەر بۆ نمونە تو ئینتەرویو دەکەی ئینتەرویوەکەی دەبی ترانسکریپشنەکانت هەبی چ کۆدینگەکە لۆ بەکارهێنا ئایا ستیمت توانی لێ دەربینی لە ڕووی qualitative داتایەکەتەوە یان نە ئەگەر mixed methodش بی when and how strands meaning the themes connect and emerge بۆ نمونە تو کە با بڵێن داتایەکەت خکردتەوە لە qualitative و quantitative ئەتو effect sizeت هەیە بەڵام ئایا دەتوانی connection دروست بکەیت لە statistical data لەگەڵ ئینتەرویوەکەت ئەو کاتی کە پەیوەندێک هەبوو کە دەڵێ کاریگەری corrective feedback ئەوەندە نییە لەسەر تەڵەبەی وەکو statistical دیتیتەوە کە ئینتەرویوش دەکەی دەبینی تەڵەبەش تقریبان هەماشتی هەیە دەڵێ کاکەمە corrective feedback وەرەگرین بەڵام هیچ تەڵەبەک نییە بتوانی corrective feedback بەکاربینی کەواتە تو ئەو کنێکشنە دیتەوە ئەو کاتی دەتوانی ئەکسپلینی بکەیت کە بەڵێ مشکلەکە هەیە corrective feedback دەدرێت چ لە ڕووی statistical تستەوە ئەتوانیت ئەنجامەکە وەرگریت چ لە ڕووی qualitative لە ڕووی ئینتەرویو توانیت ئەو بگەی ئەو ئەنجامێکە corrective feedback کاریگەرێکی وانیە لەسەر تەڵەبەی ئەو کاتی زیاتر ئیشی پێویستە کە بتوانین چۆن corrective feedback بەکاربێنین هەتاواتە تەڵەبەی بکەین بتوانی وەکو توولێک بەکاربێنین to improve ئەجا ڕایتینگ بی ئەجا بەشەکانی تری بەش زمان بیتن transparency پێوە دیار بێ بەڕاستی لە ڕووی missing داتاوە لە ڕووی incomplete داتاوە ئەوانە دەبی باز بکرێتن لە methodology باسی ئیثیکمان کرد ئیثیک ئەوەیە ئەوانەی کە ئەگە پرسیاریشە بۆ ئاساییە پرسیار بکرێتن لە کۆتاییەکەی بۆ نمونە کە تەڵەبەکەی دەڵێ کاکە من نامەوەی داتایەکەم وەکو لە بەحسەکەی تو بەکاربینی ئایا دەتوانی withdraw بکاتن یان نە ئەتو ناکرێت بڵێ پێیستەدیەکە هەبی معلوماتی تەواو لەسەر بەشداربووەکەی بکەی لە فلان بەشی و لە فلان ستەیجی و ناوی بۆ تو معلوماتی هەمووی بدەین ناکرێت بەڕاستی وا بکەین لۆ چونکە addressing risk لەوانەیە ریسک توش بیتن لەوانەیە تووشی حالەتێکی دەرونی بی ئەوانە لە ئیثیکا و ئاماژەی پێدەکرێتن وەشتش کەشمانەیە report conflict interest ئەتو زۆر جار لە باسی هەیە لە کۆتایەکە دەڵێ ئایا تو هیچ داتایەک ئەو هیچ کنفلکتێک هەیە لە بینی ئەو ریسێرچەر یان جێرنەڵی ئایا فەندینگت هەیە ئایا داتایەکەی ئەڤەیلەبڵە ئایا ئای بەکارهێنایە under journals policy ئێستا زۆر لە جێرنەڵەکان دەڵێ کاکە ئای بەکاربینە بەڵام دەبی لە ئەکنۆڵجمنت ئاماژەی پێ بکەیت ئەتو ئای لە چه حالەتێکی بەکارهێنایە و لە خۆشم بەکارهێنایە و ئاماژەشم پێکردیە پاشان دێنە سەر result بەڕاستی result دەبی answer the questions with evidence زۆر کەس هەیە ریزڵتەکان وەکو لە ڕووی پرسیارەکانەوە ڕێک دەخاتن بۆ نمونە تو پرسیارێکە من ئاماژە بە یەکشتی دەکاتن هەوڵ دەدات ریزڵتەکان لە ڕووی پرسیارەکانەوە
organize بکاتن ئەتو کە لە ڕووی پرسیارە organize کرد ئەتو پرسیارەکان جواب نادەیەوە لەوێن دەرێ جوابی پرسیارەکان دەستە ریدەر دەتوانی هەز بکا کە ریزەڵتەکە وەکو according to the research questions organize کراینە بەڵام لە ڕووی دیسکشنەوە دەستە بەشی discussion follow the research questions hypothesis themes or analytical stages report ئەتو کە ریزەڵتت هەیە ئەتو کە ریپۆرتی ئەو ئەنجامە دەکەی کە دیتەوە بۆ نمونە uncertainty or test or experts ئەتو لە ریزەڵتی ئەتو ئەگەر وەکو ئینتەرویو بەکاربینی دەتوانی excerpt بەشەکی ئەو ئینتەرویوانە وەرگری لە ریزەڵتەکاندای بنێ دیسپلی زۆر جار هەیە کە زۆربمان تیبل و فیگەر ئەوانە دەبینین ئەوە دەستە بەشی دیسپلی بەڵام هەر ئەوە نییە کات و بەس تیبلەکە دانابێ ئەتو ئینتەرپریتیشنی و ئەنجامی ئەو تیبڵی لەوێن دەرێ هەیە ئایا بە تەواوی دانایانە باسەکمان لە هاتبوو تەمشایەکمان کرد بۆ نمونە نووسرا بوو in the tables یەکامە تیبڵ ئەتو کە تیبڵەک تێ بەڕاستی دەبی هەموو تیبڵێک ناوی خۆی هەبی و ژمارەی خۆی هەبی و ئینتەرپریتیشنی ئەو تیبڵی ئایا زۆر جار هەیە کە ئینتەرپریتیشنمان هەیە ئەوجا تیبڵەکەمان هەیە یانەوتە تیبڵەکەت هەیە ئینتەرپریتیشنەکەت هەیە ئەتو ناکرێت بەس تیبڵەشی داینێ بەبێ ئەوەی کە بتوانی پەرپەزی ئەو تیبڵی لەوێن دەرێت چییە Do not return the section into a second literature review. Result بەشی literature review نییە بەڕاستی تۆ ئاماژەی بەسی بەحسەکانی دیبینیەوە ناو ریزەڵتی ئەوانە هەموو دەستنا لایەنی discussion. کەواتە ئەتو کە تەمەشای ریزەڵت دەکەی ئەگەر ئەو خاڵانە هەبوو لە ریزەڵت ئەوە ریزەڵتەکی باش دەبی. So they begin with the sample flow, data screening and descriptive statistics. ئەتو ریپۆرتی تێستەکان دەکەی ئەزاد لە ڕووی statistic degree of freedom یان p-value یان the size effect of the results. State the direction and size of the pattern. Do not significance alone. ئەتو بەس باسی گرنجەکەی مەکە سایزەکانیش باس بکە لەوێن دەرێ. Use the follow-up comparison only when the main analysis justifies them. Comparison نشي دروست بکە لە بینی ئەگەر qualitative data هەبوو لەگە quantitative data. فیگەرت هەیە تیبڵت هەیە ئەوانە بەڕاستی گرنگە ئاماژەی پێ بکەیت و زۆر جار هەیە ئەتو ناکرێ هەموو statistical data لە interpretationەکەی ئاماژە پێکرد بێت چونکە تیبڵەکانت هەیە بۆ نمونە تو تیبڵەکەت هەیە statistical ریزەڵتەکانی تێدا لە ئینتەرپریتیشنەکەی هەموو ئەو ژمارانە باز مەکەوە ئیلا گرنگی بۆ ژمارانە بدە گرنگی بەو مێژەرمنتانە بدا کە دەتوانی ئینتەرپریتیشنەکەی لەسەر بنیاد بنێ واگەر qualitative بوو ئەتو عادەتەن ثیمت هەیە چونکە تو لەوانەیە thematically analyze بکەی لەوانەیە analytically analyze بکەی ثیمەکانت باز دەکەی explain the meaning boundaries before and after evidence. بۆ نمونە تو qualitative dataەکەت interpret کرد بەڵام پێویستمان بە evidenceەکەشە تو لە interview وەردەگری بۆ نمونە تەڵەبەی یەکەم ئەو هایگوتێ تەڵەبەی دووەمەوە هایگوتێ. So carefully select excerpts that demonstrate the pattern. ئەتوانێ 120 تەڵەبەت interview کردی ئەتو ناکرێ هەموو قسەکانی وی لێوێ دانێەوە ئەتو بەس ئەو با بڵێن direct quotationانە وەردەگری کە ئیشت پێیتی لە interpretationەکەی. Show variation, exception or competing perspective. ئەتو شەنێ ئیلا لانی هەمووی ئەگریمنتێک هەبیتن لە بینی لایەنەکان ئەتو دەکرێت ئەو کاتی exceptionیشت هەبی دەکرێت contradictionیشت هەبی ئاماژەی پێ بکەیت. Keep interpretation grounded in the dataset and coding process. ئەتو کۆدینگ دەکەی ئینتەرویوەکەت ئەو کاتی کە سیمەکانت هەبوو ئەو کاتی ئەنەلایزت هەیە و کۆتیشنەکانیش دادنێ وەکو evidence. So result section and discussion must not duplicate each others. Result جیاوازە لە discussion. Result ئیشی ئەوەیە کە تو ئەنەلایزی داتاکەت کردیە بەڵام discussion لۆچی why what does the finding mean مانای interpretationی ئەو داتایی کە ئەنەلایز کرد چییە. عادەتەن result language observed report differed or increased what yan themes emerged بەڵام discussion
suggestion تدا بونو من support تدا بونو من contrast تدا بونو من لوتس أو دات أو أنزامك أتو ديتي توا لا discussion كباسي دا كي لوتس جاواز لا أنزام كان دي كلا بحث كان دي هي. So this is the in the discussion language section. So discussion is the answer أتو براسي دبي أنسري research question كانت هبي interpretي هبي و compare to the scholarship to compare دا كي بو بحثاني كاتو literature review لا introduction review كردن offer reasons بونم نكاتو دلي أو بحث ديتمانا وكا corrective feedback كاريگري نيو بلام پدوايا هو كاركي تسيه تذكري لأوقات discussion reason كانش باز بكي implication أو discussion بونم من أو بابتي كاتو إيش لسكرتسيه show why it matters تسكابا قابا كماني أگر نتواني تو قابا كي بركيوا كواتا براستي إتمان نكر لسرطا وحتا كوتاي هر ديسكشنك أو خالاني تيدا بي ديسكشنك بهيزا بونم answer each research questions without restating the entire result section to not any result كان لي باسكيو explain convergence contradictions unexpected pattern and null findings return to the theoretical framework أو framework كاتب كارتنا the 20 interpretive in light of the framework يانا assess what findings change separate evidence-based interpretation from speculation and finally state implication at the level justified by design and sampling implication أو studiate مرastي لا discussion باز ذكري implication translate findings for defining audience implication أو باب أو بحث let's say أتبراسي دبي باس في آية theoretical implication هي what does for research what design population measure or question should follow and practice what should a named professional do differently أتدري أما جواب كي researchers كبتواني تسي بشيوشي جواز كاتب policy and design what institutional or technological decision follow عشان لروي policy أو بحثي دتوانيش تشي جواز كاتن كبتواني قرانكاري لا policy كي بكايانا limitation أتو باسي أو limitation أنا دكي كلا بحثكت هي بون من اللواني sample size كد كبي بون من اللواني يك طول بكار هنا بي بون من اللواني لروي statistics ومشكلة هبيتن تنكز بجداريان نكدي أوانا همولا limitation باز ذكري explain يبقى أساياتو هيز بحثك man is not perfect كواتا تزور أسايا بلكا كام نيش limitation ما هي show how it may affect interpretation or transfer سابونا من أمك لكونتكستي كردستان بابلين بيست participant ماني أتو زحمة براسي بتواني أو resultate generalize بكي أو كواتا أسايا بلي كاكام sample size كم قسكيا أو أنزا مكانا دكري apply بكي لو هند كونتكستي بلام with caution تناكري generalize كي لو هم كونتكستش so state any safeguards or caution readings so cautious readings is like wakubasa كده وكا وكو generalize كاتناكري بليكاكا توا أو داتا من دكري لو همو زاكو كاني كردستان generalize بكريت لو أنا لا كوليجي پرورده جواز بلا كوليجي پرورده بنيا so propose focused future work and not generic large samples لو أنا تو أوقاتي أماجه بيدك تلاقيكاكا أمن أوي شم كريا بلام وكو ليميتيشنا تكريت أو ريسيرش عليك لدواي من إشي لسدكاتن تركيز لسر أو بابتي بكاتن تركيز لسر أو variable بكاتن ك لو أنا أنزام شيء جواستري لو دربسي لو أنا أوقاتي بتوانين وكو generalize زياتر إشي لسبكي and finally you have the conclusion which is the closing and the argument عادة restate the purpose and central answer in compact form conclusion أتودي بقى أو أنزامك the جيشتة conclusion أشي بونمنا contribution أو study without introducing new evidence أتوناكري la conclusion هيت evidence أشي new باسكي
summarize most defensible theoretical or practical implication. أتو لو أنا يقدو خطي زور جرين وكو contribution لو أو theory بكارتنا ولا روي براكتيكيوا استفادتي ل conclusion باسكي. Keep claims and proportional to the design setting on it. أو his claim شنو اللي عندنا بازمكا أو زيادة لو design و setting وانه. And finally, you end with a precise final point rather than repeating the abstract. Please not to abstract okay لندري دوباره بكيوا. أو تشيك ليست مان هي أجر هر بحثك أو تشيك ليست تداو أو بحث شيء باش درتي لروي quality. So point number one, can readers state the problem? Problem here, gap here, purpose, questions after the opening. Can another researcher understand who, where, what, and when, and how? أو بشارن أجتوانيد هر researcher أو بشارن الجواب داتوا لكوتاي بحثكت. So that's a green point for your research. Does every result answer a question? Use appropriate analysis. أو resultك بابلين ديتوا research question كان جواب داتوا يعني. Does the discussion interpret rather than repeat? So it's a discussion بس دوباره كرايتوا بلام دوباره كنوا أما بيسمان بس بدوباره كنوينيا but interpretation أو discussion أو resultates. Point number 5, do the conclusion and the implication remain within the evidence. بقول كاتو implication man here بلام evidence داي. And finally, there's a heading, declaration, and references. reference كان هم reliable and authentic يعني بتعبتي استا كزور بي خلق AI بكارديني زور زار AI لو أنا reference شيء والو درسكا كهربوني نم table كان همو ناوي خوان هي وأعمل شيء بكرة ل interpretation ولا result كان appendix مان هي يعني أوش بتأكيد دبي بقرين ولو خالي كم زول سرتاي باس ماكن the journal's requirement أتو دبي تواو journal's requirement جيب كي أجر بحث كاش زور باش بي is rejection يكسر reject دكان سكا requirement journal كيني أذا تلاروي فورماته بتلاروي بعمل نوسينو بتلاروي heading كانوا بتلاروي table وريفرنس كانوا بي وحتى تلاروي outline بي وحتى لوي بعمل جماري وشكانوا بي زور زاد لي لحشت هزار وشي زيادة النبي بلام لوانية 8000 وشتك بيت أنا reject decretin. So one article, one connected argument. لا همو article أجر همو بشكل connect نمو أو disconnection كي لبينيا. So opening, method, result, and closing. So what's the opening? Establish the need and locate the study. Method, make the evidence credible and reproducible. Result, present answer clearly and accurately. And finally, you have the closing, interpret the answer and define its contribution. This is the takeaway of the presentation. أو صدياني كبكارم هنا أبو لا بكار هناني أو لو درس كنيو presentationي أو استدي كانا. So you can أجر بيستيش عم بوستدي أنا أبو هريكك دكرنا مكملو بنيري هم استدي كاني لو بديرم. So that's it. Let's come to the questions. زور سپاس أنده كم برق دوی دريج بو. بلام ويبناري كم لواني عادة برق دوی دريج تربي. So please feel free to answer any questions. It's been a while. بارزان اگر هر پرسیارك تان هبو زور آسایه پرسیارکام کرد تمشای چاتەکەی دەکەم ئەگەر ئەوانەی کە مشکلەی کارەبایان هەبوو بەداخەوە سەڵ کاکە ئەگەر هەر پرسیارێک هەبوو لە خزمەتتاندا ئەگەر پرسیاریش نەبوو ئەوە ئیشەڵا هەندێک ئیستیفادەی هەبووە لۆ بەڕێزان بە تایبەتی ئەوانەی کە مامۆستا بارزان جان زۆر سوپاس ئەگەر پرسیار هەبوو
ئەگەنا لەوانەیە درەنجیش بی لە کنەتۆ لەکن هەموو لایەکی سوپاسان دەکەم thank you very much for joining and مامۆستا محەممەد گیان مامۆستا محەممەد کاکە زۆر سوپاس دەکەم وەبزان مامۆستا گوتم مامۆستا بارزان thank you very much for joining and inshallah we are looking forward to having collaborative projects and of course more presentations, more webinars بەتایبەتی لۆ دیتنەوەی suitable journals for our studies inshallah that will be maybe the next webinar ئەو کاتی کورتتر دەبێتن وە چۆن بتوانین journalێکی بدینەوە لۆ ستەدیەکانمان thank you very much and ئەگەر هەر پرسیارێکە بوو دەتوانن لە گروپەکەی ئاماژە پێ بکەن ئەگەنا have a great night and I'll see you in the next webinar inshallah زۆر سپاس و خواگەدارتان بی و بەخێرت